سەیرکە کاتێک کە ئەم مرۆڤە کە شتێک ئەخوات دڕۆگە یعنی مادە هۆشبەرەکان کاتێک کە ئەخواتن ئێرە پێشەوەی مرۆڤە نیچوانی مرۆڤە ئەلێرە ئەم ئەنزیمە دەرەکات ناوی دۆپامینە کە دۆپامین کە شتێک ئەخوات جگەرە بێت یا قومار بێت یاخود هەر مادەیەکی هۆشبەر بێتن ئەمە چیە دەرئەکات کە دەرئەکات خۆشیەک ئەدات خۆشیەک ئەدا بە مێشکە خۆشیەک ئەدا بە مێشکە با بزانین ئا ئێستا ئەم مێشکە خۆشحاڵ بوو بۆی کە خواردوێتی بۆی خوای گەورە کە ئافەرمێت يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس. ئەفەرمێ پرسیارت لێکەن ئەی محمد علیە الصلوة والسلام دەربارەی چی؟ دەربارەی قومار و الکحول پێیان بڵێ ئەمانە زەرەریان زۆرە و قازانجیشیان هەیە قازانجەکەی چییە؟ ومنافع للناس بەڵێ خۆشیەک ئەدا بە مێشکە گەر جگەرە کێشێک یان مەشڕوب خۆرێک یان قومارچێک بڵێ ومنافع للناس ئەڵێن ڕاستەکەی خوای گەورە ئیشارەت پێداوە بە شێوەیەکی عیلمیش ئیشارەتی پێداوە بەڵێ خۆشێک ئەدا بە عەقڵی مرۆڤە بەڵام کێشەکە لەوە دەست پێکا بەڵام خوای گەورەش لەوێ نەوەستاوە لە ئایەتەکە فەرمووی ئیثمهما اکبر من نفعهما بەڵام زەرەر و زیانی ئەم شتانە قومار و مەشڕوب چی لێکاتن بەڵام زەرەکەی زیاترە لە قازانجەکەی لەبەر ئەوەشە حەڕامە لەبەرئەوەی ڕاستە ئەگەر بڵێی قازانجی زۆرە ئەڵێم بەڵێ خوای گەورە ئیشاڕەتی پێ کردووە بەڵام زەرەرەکەی زیاترە ئەم ڕێپۆرتاژە بە شێوەیەکی عیلمی بۆمان باس دەکات بەڵێ قازانجی هەیە بەڵام زەرەرەکەش ئێستا باس دەکات کە چییە کە چی لێ دێت ئەڵێ ئەڵێ زەرەرەکەی لەوەدایە ئەم عەقڵە نەخۆشە بێت ئەم مێشکە داگیر ئەکرێ کە داگیر کرات داگیر کرا ئەم مێشکە داوای زیاتر دۆپامین ئەکات ئەم شتە خاڵە شینانە کە بینیتان بە دانەیەک تێر ناخوات دیسان داوا ئەکاتەوە دیسان داوا ئەکاتەوە بۆیە جگەرە کێش یەکەم جار یەک پاکەتی نەکێشاوە یەکەم جار یەک جگارە کێشاوە مەشڕوب خۆرش یەکەم جار یەک قومی خواردۆتەوە قومارچیش یەکەم جار کەمێکی پارە تێکردووە بەڵام ئەم دۆپامینە داوای زیاترەکات لەبەرئ مێشک نەخۆشە چ داگیر کراوە داوای زیاترەکات هەر داوای زیاترەکات بە جگارەیەک دوو جگارە پاکەتێک دوو پاکەتە واز ناهێنێت بە قومە مەشڕوبێک واز ناهێنێت بەڵکو داوای زیاتر و زیاترەکات لەبەرئەوەی چی اثمهما اکبر من نفعهما زەرەریان زۆر زیاترە لەو قازانجەی کە تۆ پێ هەڵخەڵەتاوی ئەی ئادەمیزاد بۆیە بزانە کە زەرەرەکەی زۆر زیاترە بۆیە خوای گەورە ئەفەرمێ فاجتنبوه لعلکم تفلحون لێیان دوورکەونەوە لەو شتانە چونکە کرداری شەیتانن مێشکت داگیرەکات.